خوشویستەکانم ئەوڕۆ بە تایبەت هاتوومە خزمەت دایکی خۆشەویستم بە تەواوی دنیای ناگۆڕمەوە. پێشتر بابیشم مابوو، خدای گەورە عافوکە یا ڕەبی. زۆر جار ماچم دەکرد لە محەبەتەکانی بێبەش نەبوو، بەڵام متاسفانە چەند ساڵ لەمەوە پێش باوکم لەدەستا و هەمیشە کوتومە 80 ساڵیشت عمر بێگەر باوکم لەدەستدا هەتی دەبی. قەدریان بزانین، سوێن بە خوای گەورە ئەوەندە عزیزم، ئەوەندە گەورەن لای خوای گەورە، ئەو دوو نعمەتە قەت تکرار نامنەوە. جامن هاتوم بە تایبەت چایەکی دەستی دایکم بخۆم، ئەوە چادانی دایکمە. دوایش یەک تەسیر چای تێکردنەکەم ئەگە خراپ بوو گلەیم لێ مەکەن، دایە بەخشە ئەگە خراپم چای دێ ئەوە. بەڵام یەک شتان پێ دەڵم، ئەوە چایەکەم بۆ دایکم تێکرد، ئەو نعمەتە بارە دەست نەدەین. من دایکم ماچ دەکەم و دوعایەکی بە خێرشم بۆ بکە. ئێوەش دایکتان ماچ کەن و دوعای بە خێرتان بۆ بکە. داوەندی عالەمیان هەمیشە لە ژیانتدا سەرکەوتیت کە خۆشبەخت بی، ئینشەڵا هەمیشە سەرفەراز بی. دایە دایە ژیان، دایە ژیان، بە تەواوی دنیا نادەم، زۆرم خۆش دەوێت ماچێک شین دایە. کن به من چی تر به پیشوازی دکن اخو اوانا چی رازی آکن اوه گورتین نعمتن ها خد یه بزانن به میوانی دبم او دستانش خوشترین دستی همیشه لجیان دست هر کلتو بیده همو کاری خدا شتو پناد بی نو منگ لزیان ایمان را گرد به جان و درد و خموه دواتر گەورەیان کردین شەوانی شەو گریاوین و هەستاون بە دیارمانەوە دانیشتوون خە و خۆراکی خۆیان لا دەمزانی شتێکی ئاوا چاک و خودا ناس و قورعان ناس و ڕێگای ڕاست وەبەر خەڵک دا مەسەلەن ڕێگای ڕاست وەبەر خەڵک دەدەی نۆمان دینی کەس هەر بە کۆڵ و بە پشتەڵم دەدەی. ئەستەغفیرەڵا، من هیچم نەکردایە بۆ دینی خودا. هەر ئەوەندە ئەوەندە بۆ من بەستەکە لە خزمەت تۆدا بوو، تۆ لێم ڕازی بی. خودا تۆ هەر هەمیشە سەرکەوتووی لە ژیانتدا هەمیشە ئینشەڵا خودای خوداوەندی عالەمیان ڕێگای ڕاست با من دایە لە تەرەفی تای ئەو کەسانەی کە دایکیان نەماوە و پێیان خۆشەوە کوم ئاوا دانیشن، من لە تەرەف هەمووتانەوە بە دەستی دایکم ماچ کەم بۆ مەچۆم چون بۆ دیدەنی عەزیزم ئەڕۆم خاڵ و وەلەنگەر مەحبوب نەبینم بە ئیسراحەتکە کاروانی ژینم بە ئیسراحەتکە کاروانی ژینم بە ئیسراحەتکە کاروانی ژینم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. خوي جور أوا برياري داوك غير الله كس عبادة مكن عبادة تنهابو الله بكن وبلا فاستا دو أمد فرمي و برياري داوك لقل دايك وباوك تان بأو فري جواني بجولنا يا ربي دايا بميوانا دايا بشك آغم آخاني خواوا من ظل نزيك أو هزم نماوا بشك آغم آخاني خواوا خلقا بروان انكو ملي ديارن علي تاورواني دي داريان.